ئەوە جێی ناوکەکەیتی، ئەوە چیسەی بەردی زەرداوکەیتی. ها، ئەو چیسەکانی ئەودا ئەو بەردی تێدایە، باشە. و چیسەی زەرداوکەی ئەو بەردەکانیتی، ها، ئەو حەم بەردە تێدا. ئەوە جێی ناوکە نوێیەکەیتی. ئەوە جێی عملیاتی ولادەیە، لەکن جێ عملیاتی ولادەیە لەم لێ کردیتەوە تا سەر ناوک. ئەوە جێی ناوکەکەیتی، جێ ناوکەشمان لۆ لێ کردەوە. دوای ئەلێ کا ناوکەکەم نەقل کرد، ئەو ناوکەم بردەوە جوێندە، جێکەیم گۆڕی، ئەو زیادانەشم هەم لۆ لێ کردەوە. ئەوە ویژدانی پێدرن لە مهرەبانی. ئەو غەزە گەورەشی هەموو لێ کۆربەوە، ئەو ورگێنیە، ئەو ورگە شۆڕشی هەموو لە کۆربەوە. ئاساڵ و سەلامەت بی. ئەمن سۆرێ حەقیقەت ئازیانێمە بەردی زراومە بەس جوشم شۆر بۆ پشتم دێشە. دکتۆرەمە گوتان دەبی ئەوەی پشت بکەی، فقرات پشت عملیات کرد. دکتۆر لێ کردم، ساعتم زگم عملیات لەگە زراو، بەس ساعتم زۆر زۆر خۆشە، زۆر زۆر باشم، هیچ کێشەشم نەبووە، زۆر زۆر با هەستانم، دانیشتنم، نوێژکردنم، هیچ مشکلەشم نەبووە. خی بەسەر.